بەداخەوە خەڵکێک هەیە خۆ لە مندالێکی دەدا یان لە پیاوێکی دەدا یان ڕووداوێکی هاتوچۆ دەکا ڕادەکا هەلێ. وەڵایی پیاوەکەی هەڵوێستی باوکی ئەو کچەی بەڕاستی هەڵوێستێکی زۆری زۆر جوانی نوان لێیان خۆش بوو بەبێ پارە بەبێ هیچ شتێک تەنازولی بۆی کرد هەر لە سەرەتاش کە ڕووداوەکە ڕوویدا باوکی زۆر سابڕ بوو لە سەرقەبران لە تەعزیە زۆر ئارامگر بوو زۆر دانە بەخۆیدا دەنا. پەیامم ئەوەیە خەڵک هەموو چاو لەو کەسانە بکەن ئەوانەی لێبوردەییان هەیە ئەوانەی کاتێک دەلێن سوڵحمان کرد یان عەفومان کرد بەبێ پارە بەبێ هیچ موقابیلێک لێی خۆش بوو بەلام ئینسان دەبی هەندە شتت ئێمەش بلێین ئەو سایقە کە خۆی لێدا جەنازەکە هەلگرتەوە بریندارەکەی هەلگردەوە بردیە خەستەخانەی خۆی تەسمیل کرد بۆ سوڵح ئەوانە جوانە لە عەشایری بەلام ئێستە بەداخەوە خەڵکێک هەیە خۆ لە مندالێکی دەدا یان لە پیاوێکی دەدا یان ڕووداوێکی هاتوچۆ دەکا ڕادەکا هەلێ دوایە مانگێک دوای دوو مانگ کە کاتێک لە ڕێی کامیرەی چاودێری و هێزە ئەمنییەکان دەگیرا و زەدێ دەلێ کاکە بڕۆن سوڵحم لۆ بکەن ئاخە سوڵحت بۆ ناکرێ کاکە بۆ ڕادەکەی کاتێک تووشی هەر ڕووداوێکی هاتوچۆ بی کاکە کەسەکەی بەجێ نێلە هەلیگرە بیبە مستەشفێک بۆی خەلکیش ڕەحمت پێ بکا لێبوردەیی هەبی بەرامبەرت.